لا سرتاسری ئەمریکا ئامادەکاری بۆ سازکردنی ئاهەنگ بە بۆنەی ڕۆژی سەربەخۆییەوە دەکرێت. لە بەردەم مۆنیمێنتی ئابراهام لینکۆلندا لە واشنگتن دی سی نمایشێکی گەورەی سەربازی ئەنجام دەدرێت. سەرۆکی ئەمریکا دەڵێت لە مێژوودا وێنەی نەبووە. باگوتەی سەرۆکی ئەمریکا فڕۆکەی جەنگی پێشکەوتوو لە ئاسمانی واشنگتن نمایشی سەرنجڕاکێش ئەنجام دەدەن. لە واشنگتن ئاهەنگێکی گەورە بە بۆنەی چواری تەمووز ئەنجام دەدەین. هیچ ئاهەنگێک لەم شێوەیە نابێت و شتێکی تایبەت دەبێت و هیواخوازین خەڵکێکی زۆر بێن. ئەمە بۆ وڵاتە و سڵاوێکی سەربازیە بۆ ئەمریکا و منی شتەیدا بەشدار دەبم و گوتەش پێشکەش دەکەم. فڕۆکە بەسەرمان دەسوڕێنەوە. مەبەستم باشترین فڕۆکەی جەنگیە لەگەڵ فڕۆکەی دیکە. هەندێک تانکیش لە دەرەوە جێگیر دەکەین. بەرپرسانی ئەمریکا دەڵێن ئەنجامدانی نمایشی سەربازی بۆ بۆنەوە پێویستی بە بڕاپارەیەکی زۆرە. لە کاتێکدا ئەنجومی شارەوانی واشنگتن ڕەتی کردوێتەوە پارە بۆ چالاکیەکە دابین بکات، پارە لە سەرچاوەی جیاواز و فرۆشتنی تکت و هاوکاری سەرمایەدارانەوە کۆکراوەتەوە. لە دوی تەمموزی ساڵی 1779دا سێزدە ویلایەتی ئەو کاتی ئەمریکا سەربەخۆیان ڕاگەیاند و ڕاتیان کردەوە چیدی لە ژێر دەسەڵاتی شاهانەی بەریتانیادا بن. لە چواری تەمموزیشدا سەربەخۆی ڕاگەیەندرا. ڕۆژی سەربەخۆی لە ئەمریکا پشووی فەرمیە. لە زۆربەی ویلایەتەکان یاری ئاگرین بەکاردەهێنرێن. هەموو ساڵێک نیویۆرک سەرنجڕاکێشترین ئاهەنگی تێدا دەجێدرێت. لە ژێر سێبەری ئیدارەکەی ئۆباما لە ساڵی 2009دا زیاتر لە 22 تۆن یاری ئاگرین تەقێندران. دۆنالد ترەمپ دەیەوێت بە نمایشکردنی تانک و فڕۆکەی F-35. 2009ی ئۆباما لە هەزری خەڵک کاڵ کاتەوە. ڕێکار عەزیز ڕووداوە.